سلام علیکم قوتابیان خوێندکارانی ئەزیز ئێوە و بابەتێکی گرنگ و دیکەی ڕێزمانی کوردی پۆلی دەی ئامادەی کە ئەوش بریتە لە گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ قوتابیانی بەڕێز ئەم بابەتە بابەتێکی گرنگە دەربارەی ڕێزمانی کوردی پۆلی دەی ئامادەی و دەربارە قۆناغەکانی دوای پۆلی دەی ئامادەیش بە گشتی ئەمە لە بابەتی پێشوو باسی کاری تێپەڕ و کاری تێنەپەڕمان کرد گوتمان کاری تێپەڕ ئەو کارێک کە لە ڕستەدا بۆ تەواوکردنی واتاکەی پێویستی بە کەرەستەیەکی تر هەیە کە کەرەستەکە بریتییە لە بەرکار و نموونەمان بۆ هینا و ڕێگاکانی جیاکردنەوەی کاری تێپەڕ و تێنەپەڕمان باس کرد و ئایا گوتمان کە کارێک دەبتە کارێکی تێپەڕ تەنها بەرکار وەدەگرێ لێردەر هەموو ئەو پرسیارانەمان وەڵام دایەوە. ئەمڕۆ کە بە پشتیوانی خودای گەورە بابەتێکمان هەیە کە پەیوەندی بە بابەتی پێشووەوە هەیە، ئەویش کە بریتیە لەوەی گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ. قوتابیانی بەڕێز ئەمە زانیمان کە کاری تێپەڕ چیە و کاری تێنەپەڕ چیە. ئێستاکان ئەمە هەندێک حاڵەتمان هەیە دەتوانین کاری تێنەپەڕ بگۆڕین لە بۆ کاری تێپەڕ. با بزانین ئەو حاڵەتانە چیە و چۆن دەتوانین بەکاریان بهێن لە ڕێزمانی کوردی پۆلی دە. قوتابیانی بەڕێز لە کارە تێنەپەڕەکان بە چەند ڕێگایەک دەکرێن بە تێپەڕ، پاش گۆڕینیان بۆ تێپەڕ دەتوانن وەک هەر کارێکی تێپەڕ مامەڵە بکرێن بکەن و بکرێن بە بکەر نادیار. ڕێگاکانی گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ قوتابیانی بەڕێز چەند ڕێگەیەکمان هەیە بۆی ئەمە کاری تێنەپەڕ بگۆڕین بۆ کاری تێپەڕ. ئەوە چۆنە؟ هەندێک لە چاوگەکان بە ڕێگای یەکەم دەبنێ هەندێک لە چاوگەکان بە ڕێگای دووەم دەبنێ باشە هەندێک لە کارەکانیان بۆ نمونە هەندێک لە کارەکانی دیکە ئەوجار بە ڕێگای سێم دەبێ ینی هەر هەر ڕێگای و تایبەتە بە کۆمەڵێک کار تایبەتە بە کۆمەڵێک چاوگ باشە هەموو چاوگەکان هەموو ڕێگەکان لەسەر تەطبیق نابی هەموو ڕێگەکان لەسەر جێبەجێ نابی بەڵکو هەر ڕێگای و تایبەتە بە بەشێک لە کارەکان ڕێگای یەکەم دەڵێ ئەگەر بمانێ کارێکی تێنەپەڕ بگۆڕین لە بۆ کارێکی تێپەڕ ئەوە بەو یاسایە دەیگۆڕین دەڵێ قەدی چاوگی تێنەپەڕ لەگەڵ پاشگری ئاند. قوتابیانی بەڕێز ئەمە بۆ ڕێگایە قەدی چاوگی تێنەپەڕ لەگەڵ پاشگری ئاند کاری تێنەپەڕ دەگۆڕین لە بۆ کاری تێپەڕی. قەدی چاوگ چیە مامۆستا؟ قەدی چاوگ قوتابیانی بەڕێز ئەتو کاتێک کە چاوگت هەیە ئاستا بۆ نمونە دەڵێ شکان باشە ئەگەر بتێ قەدی چاوجی لێ دروست بکەی بەس نونەکەی لێ لادەی دەبتە چ دەبتە شکا شکاوە قەدی چاوجی تێنەپەڕە ئەدی کو بزانم تێنەپەڕە مامۆستا مان و تان و یانی وەر ناگرێ تەواو مان و تان و یان وەرناگرێ سەبمە شکا شکامان شکاتان شکایان مان و تانیان وەرناگرێ کەواتە تێنەپەڕە ئەوجا کە کاتێک قەدی چاوگەکەمان دیتەوە ئاندەکی لۆ زیاد دەکەین دەبتە چ دەبتە کارێکی تێپەڕ بۆ نمونە شکان ئەوە چاوگە قەدەکەی چیە شکایە کو دەیگۆڕم لە بۆ تێپەڕی ئاندی لۆ زیاد دەکەم تە شکاند ها شکاندمان شکاندتان شکاندیان کەواتە شکاند کارێکی تێپەڕە بەڵام شکا کارێکی تێنەپەڕە سووتان ئەوە چاوگە قەدەکەی چییە قەدەکەی بریتیە لە سووتا کو دەیگۆڕم لە بۆ تێپەڕی مامۆستا ئاندی لۆ زیاد دەکەم تە سووتاند ها سوتامان سوتاتان سوتایان مان و تانیان وەرناگرێ کەواتە تێنەپەڕە کو دەگۆڕن بۆ تێپەڕ ئاندەکە لێ زیاد کردە سوتاند سوتاندمان سوتاندتان سوتاندیان کەواتە بێگومان کە ئەوە مادەم ئاندی لەم ئادمان لە بۆی زیاد کرد دەبێتە سەبتە کارێکی تێپەڕ ترسان ئەها ترسامان ترساتان ترسایان مان و تانیان وەرناگەی ئەی چ دەکەین دەیکەم بە قەد پاشان ئاندی لۆ زیاد دەکەین دەبتە ترساند ترساندمان ترساندتان ترساندیان مان و تانیان وەردەگرێت کەواتە تێپەڕە چوون چوومان چووتان چویان مان و تانیان وەرناگرێت کو دەیگۆڕم لە بۆ تێپەڕی دێم مامۆستا دێم چ دەکەم دێم دەیکەم بە قەد نونەکەی لێ لادەم پاشان ئاندی لۆ زیاد دەکەم تە چواند چواندمان چواندتان چواندیان ها دەڵێ یاریزانەکە گۆڵەکەی چواند بەو شێوەیە کەواتە ئەوە ڕێگەی یەکەم بۆ بەشێک لە چاوگەکان بەکاریان دەهێنین تێبینی دەڵێ قەدی چاوگ واتە لابردنی چاوگ تازە ڕوونمان کردو بۆ نمونە گوتمان ڕووخاندن ئەگەر بمانێ قەدی لێ دروست کەین دەبتە ڕووخان بەس نونەکەی لێ لادەین ئەوە دەبتە قەدی چاوگ ڕێگەی دووەمینیان دەڵێ ڕەگی کاری تێنەپەڕ لەگەڵ پاشگری ئاند ڕەگی کار چیە قوتابیانی بەڕێز ئێستا بۆ نمونە هەمووتان دەیزانن ئەو ڕێگەی بەڵام بەبیرتان دەهێنمەوە کەوتن کو ڕەگی کار لێ دەدۆزمەوە ئەوەی بگۆڕێ لۆ سبەینێ سبەی ئەو کاری ئەنجامدە بەڵام بەخۆت دەلێ سبەی دەکەوم سبەی دەکەوم پاشان چ دەکەی دە و میمەکەی لادەی چ ماوە کەو کەو ئەو بریتە لە ڕەگی کاری چاوگی کەوتن ئەو جارە بەزین بەزین بۆ نمونە کو قەدەکەی ڕەگەکەی دەدۆزمەوە ڕەگەکەی دەڵێ مامۆستا سبەی دەبەزم ئەها چ دەکەم؟ دەبەزم. چ چ لادەم؟ دەمی مەکەی لادەم. چ ماوە؟ بەس. بەس بریتیە لە ڕەگی کاری چاوگی بەزین. کەواتە بەو شێوەیە ڕەگی کار دەدۆزیتەوە. ئەو چ دەکەی کە ڕەگی کارت دۆزیەوە پاشان پاشگری ئاندی لۆ زیاد دەکەی. تەواو؟ بۆ نمونە بەزین ڕەگەکەی بریتیە لە چ؟ گوتمان ڕەگەکەی بریتیە لە بەز. کو دەیگۆڕم لە بۆ تێپەڕی ئاندی لۆ زیاد دەکەم تە بەزاند. ئەها بەزاندن ئەوە کردمان بە چاوگ. ئەگەرمانێ بیکەین بەکار تە بەزاند. باشە؟ کەوتن، ڕەگەکەی بریتیە لە کەو، دەبتە کەواندن، ئەگەر مانای بیگۆڕین لۆ چاوگ، ئەگەر شانێ بیکەین بەکار دەبتە کەواند. تێپەڕین، باشە تێپەڕین تەمەشایکە کو دەیگۆڕم ڕەگەکەی دەدۆزمەوە دەڵێی تێ دەپەڕم. ئەها تێدەپەڕم چ دەکەم دە و میمەکەی لا دەدەم چ ماوە تێپەڕ تێپەڕ ئەوە چییە ئەوە ڕەگی کاری چاوگی تێپەڕینە چ دەکەم پاشان پاشان پاشگری ئاندیل و زیاد دەکەم یاخود ئاندن ئەو دەبتە بە چاو ئەگەر دنەکەش لادەن تە دەبتە قەت ئه دەبتە چ؟ تێپەڕاند تێپەڕاند ئەوە کارێکی تێپەڕە. خەوتن دەڵێی چ ئەگەر ڕەکەی بدۆزم دەڵێی سبەی دەخەوم ئەها دەخەوم دەومەکەی لادەین خەو دەمینێتەوە ئاندیلۆ زیاد دەکەم دەبتە چی دەبتە خەواند ئەها دەڵێت دایکەکە منداڵەکەی خەواند گەیشتن قوتابیانی بەڕێز لەو نمونەی گەیشتن کە ڕێگەکەی لۆ دەدۆزمەوە شتێکی نوێ دێتە ناوێ ها دەڵێ سبەی دەگەم باشە کو ئەمن بێم ڕەجی کارەکەی دەستی شانکەم ئەو ڕەجی کارەکەی وتمان چ دەکەین گوتمان دێین دە و میمەکەی لات دەین چ دەمینێتەوە گە دەمینێتەوە باش ئەوە نووسیم. پاشگرەکە بریتیە لە چی؟ پاشگر بریتیە لە ئاند. باشە ئەوە بزوێن ئەوەش بزوێن. دوو بزوێن لە زمانی کوردی لە دوای یەک نایەن. دێین چ دەکەین؟ دێین ئە لێرانە ناوبەندەکی دادەبتە چ؟ دەبتە گەیاند. ئا دەبتە گەیاند. ئەگەر بمانەوێ بیگۆڕین لۆ چ؟ دەبتە گەیاندن. باشە کەواتە لێرەدا گەیشتن تێنەپەڕە، گەیاندن ئەوە تێپەڕە. ئەوەش ڕێگای دۆزینەوەی ڕێجی کارە. ڕێگەی سێمیان بریتیە لە کار یاریدەر لەگەڵ دەنگە سروشتەکان لەگەڵ پاشگری ئاندە. قوتابیانی بەڕێز دەنگە سروشتەکان چیە؟ دەنگە سروشتەکان باسمان کرد بوو نەها قیژە، ناڵە، گریە، ئەوان هەم پێوترێت دەنگە سروشتەکان لەبەر ئەوەی لە ئەنجامی کۆمەڵێک دیاردەی چیەوە دیاردەی بڵێن سروشتیەوە دروست دەبن بۆیە پێیانوترێت دەنگە سروشتەکان. ئەوجا عادەتەن لێرانەش کاری یاریدەر تەنها دوو کاری یاریدەرمان هەیە کاری یاریدەری خستە لەگەڵ چی لەگەڵ هێنا طبعا ئەوە هێنا ئەگەر بگۆڕنەوە داهاتوو بتە دەهێنێتە باشە باشە ئەوە بۆ شێوەیە بەکاری دێنێ جا ئەگەر بمانێک دەنگێکی سروشتی بگۆڕین لە بۆ کاری تێپەڕ ئەوەش طبعا یەک لە ڕێگا جیاوازەکانە بۆ نمونە ئەمە دەنگی سروشتی قیژەمان هەیە لە ئیمتحانە دێتەوە مامۆستا پێت دەڵێ دەڵێ کاکە قیژەی بگۆڕە بۆ چی قیژەی بگۆڕە بۆ کارێکی تێپەڕ ئەو چ دەکەیت یەکێک لەو کارەیە گەنا دێنیە پێشی دەبتە بۆ منە هێنە هێنایە بەکار دەهێنی باشە پاشان چ دەکەی پاشان پاشگری ئاندنی لۆ زیاد دەکەی دەبتە چ دەبتە هێنایە قیژاندن ئا هێنایە قیژاندن خەڵاس ئەوەیە کە سەر دەبتە کارێکی تێپەڕ باشە ئەوە دەبێتە کارێکی تێپەڕ بۆ نمونە و جار دەڵێن ناڵە ناڵە بە هەمان شێوە ئەوە دەنگێکی سروشتیە ئەگەر بمانەیە کاری تێپەڕ لێ دروستکەین تە چی بۆنە دەڵێین ئەوە هێنایە هێنایە لەگەڵ ناڵی لەگەڵ چی لەگەڵ پاشگری ئاندن هێنایە ناڵاندن ئا بۆ شێوی لێ دێ هێنایە ناڵاندن. ئەها ئەوە بزوێنە ئەوەش بزوێنە لەو حاڵەتی بزوێن درێژ لە بزوێنی کورت بەقوەترە بۆیە بزوێنی کورتەکە نامینێت دەبتە ناڵاندن ئەوە ڕێگای سێمینیان. ڕێگەی چوارەمیان وەرگرتنی بەرامبەرەکەی لە تێپەڕ. قوتابیانی بەڕێز ئەو ڕێگەیان زۆر ڕێگەکی حەساسە بە وردی لەگەڵمدا بە لە کتێبەکە ئەو نمونانەی لە بۆ تو نووسیە. وەرگرتنی بەرامبەرەکە لە تێپەڕ چیە قوتابیانی بەڕێز؟ وەرگرتنی بەرامبەرەکەی لە تێپەڕ واتە هەندێک کارمان هەیە بە هیچ کام لە سێ ڕێگاکەی سەرەوە کە باسمان کرد نابن بە تێپەڕ. ناچار دەبی چ بکەین؟ ناچار دەبی بەرامبەرەکەیان وەربگرین، چاوگە شتێکی هەیە، کاری شتێکی لە بەرامبەری هەیە، واتاکەی نزیکە لە واتای تێنەپەڕەکەی. لەو حاڵەتەی کە مادەم واتایەکانی لێک نزیکە، ئەمە ئەو وشەیە بەکاردەهێنین وەکو بەرامبەری کاری تێنەپەڕ. باشە لەبەر ئەوەی کارەکە تێنەپەڕە ئەمە بەرامبەرەکەی وەردەگرین کە تێپەڕە، واتاکانیان لێک نزیکە، بۆیە لەو حاڵەتە دەتوانین کار بەو ڕێگایە بکەین. بۆ نموونە ڕژا، ئەها ڕژا، دەلێ ڕژامان، ڕژاتان، ڕژایان، ئەوە کارێکی تێنەپەڕە. بە دوو ڕێگە دەبتە تێپەڕ تەبعەن دەبتە ڕژاند ئاندی لۆ زیاد بکەی بنو دەڵێ منداڵەکە ئاوەکەی ڕژاند ئەوە ڕێگەی یەکەم قەدی چاو کۆ پاشگری ئاند ڕێگەی دووەمینیان بریتیە لە وەرگرتنی بەرامبەرەکەی لە تێپەڕ دەبتە ڕشت ڕژا تێنەپەڕە ڕشت ئەوە تێپەڕە ها دەڵێ ڕشتمان ڕشتان ڕشتیان بنو دەڵێ منداڵەکە ئاوەکەی ڕشت هەر بە واتای ڕژاند دێتن باشە کەواتە لێرەدا ئەمە بە هیچ کام لە ڕێگاکەی سەرەوە نەمان کرد بە تێپەڕ ئەدی بەڵکو بەرامبەرەکەیمان وەرگرت کە واتایەکەی نزیکە لە واتای تێنەپەڕەکەی کەواتە ئاگاداری ئەو حاڵەتە بن گۆڕا ئا لە چاوگی گۆڕان هاتی دەڵێ گۆڕامان گۆڕاتان گۆڕایان لەو حاڵەتەی ئەوە تێنەپەڕە بە ڕەگی کار کۆ ئاند نابتە تێپەڕ باشە بە قەدی چاوگ کۆ ئاند نابتە تێپەڕ دەنگی سروشتیش نییە دێن سەکەین لەو حاڵەتەی لەو حاڵەت دین بەرامبەرەکەی وەردەگری کە بریتە لە گۆڕی بەخۆی تەمەشایکە گۆڕا بەرامبەرەکەی بریتە لە گۆڕی باشە لە چاوگی گۆڕان هاتیەوەش لە چاوگی گۆڕین هاتیە لەو حاڵەتی ئەمە کە بەرامبەرەکەی وەردەگرین دەتوانین ئەو بەرامبەرەی وەکو تێپەڕ بەکاربهێنین بۆ نمونە دەڵێ کوڕەکە گۆڕا یان بۆ دەڵێ بارودۆخەکە گۆڕا بەڵام خۆی لە خۆداگەرمان لێ بیگۆڕین لە بۆ تێپەڕ دەڵێن دەڵێن هاوڕێکەی یان دەخۆ دەڵێن هاوڕێکە کوڕەکەی گۆڕی یان بۆ نو دەڵێ چ دەڵێ بارودۆخەکە کوڕەکەی گۆڕی کەواتە لێرەدا ئەمە هەڵساین بە چ هەڵساین بە ئەوەی کە بەرامبەری کارە تێپەڕەکە وەربگری ئینجا لە ڕستەدا بەکاریان بهێنین سڕایەوە دەبتە سبتە سڕیەوە زۆرینەی زۆریان قوتابیانی بەڕێز ئەو چاوگانەن یاخود ئەو کارانە کە کاری ئەلفینە تێنەپەڕن کە ئەگەرمانێ لە بگۆڕین لە بۆ تێپەڕ دەبن بە چاوگی یائیان هەیە لە بەرامبەرەکەی چاوگی یائیان هەیە لە بەرامبەرەکەی یاخود کاری تێپەڕەکەی بریتە لەوەی کە قەدە کۆتایی بە پیتی ئی دێت زۆر نیان بەو شێوەیە ئا سڕایەوە ئەوە چییە ئەوە کارێکی تێنەپەڕە لە چاوگێکی ئەلفی تێنەپەڕ وەرگیرایە ئەگەر بمانێ بیگۆڕین لە بۆ تێپەڕ دەبتە سڕیەوە ئەها بزوێن درێژەکە دەبتە ی ئەو جارە سوە دەبتە سوی باشە مایەوە دەبتە هێشتەوە بڕا دەبتە بڕی ئا بڵێ دەڵێ کارەبا بڕا بەڵام دەتێ بگۆڕی لە بۆ تێپەڕ هەم بڕاند بەکاردێنی ینی ئاندی لۆ زیاد دەکەین هەمیش بەرامبەرەکەی لە تێپەڕ وەردین کە بریتە لە بڕی دەڵێ حکوومەت کارەباکەی بڕی ئه. تێبینی دەربارەی ئەو بابەتەی خۆمان. کاری تێنەپەڕی سرەوت، زا پشکوت و هەتا دوایی، بە هیچ کام لە ڕێگەکانی سەرەوە نابن بە تێپەڕ، تەنها کارێکیش کە لە زمانی کوردی خۆی تێپەڕە و پاشگری ئاند وەردەگرێ هەر بە تێپەڕی دەمێنێتەوە ئەویش بریتیە لە کاری ناسی. قوتابیانی بەڕێز ئەو سێ کارە سرەوت، زا، پشکوت بە تۆپ و تەیارە دە سەریان دێی لاقیان بشکێنی سەریان بشکێنی هەرچیان لێ بکەی نابن بە تێپەڕ هەتا دنیا مایە ئەو سێ کارە هەر بە تێنەپەڕی دەمینێنەوە تەواو بە هیچ کام لە سا ڕێگاکەی باسمان کرد نابن بە تێپەڕ وە کارێکیشمان هەیە لە زمانی کوردی کاری ناسیە باشە بەخۆی ناسی کارێک تێپەڕە ئا ناسیمان ناسیتان ناسیان لە چاوگی ناسینەوە هاتیە پاشگری ئاند وەردەگرێ زۆر ئیحتیادی هەر دەبتەوە تێپەڕ بەڵام چۆن دەبتە تێپەڕ بە ڕەگی کار بە دەستوری ڕەگی کار لەگەڵ پاشگری ئاند ڕەگی کاری ناسی دەڵێت دەناسم دەومیمەکەی لات دەین چ دەمێنێتەوە ناس ئەوە ناس ڕەگی کارە پاشگری ئاندی لۆ زیاد دەکەین دەچێتە ناساند نا ساند ناساندەوە کارێکی تێپەڕە ناسیش بە هەمان شێوە هەر کارێکی تێپەڕە. تێبینی دووهەم دەڵێ گەر قەدی چاوگی تێنەپەڕ یان ڕەگی کار یان دەنگی سروشتی بە پیتی بزوێن کۆتایی هاتبوو کە ئاندی دەخەینە سەر ئەوە ناوبەندی دادەنێن یانیش پیتێکی بزوێن نامێنێت. قوتابیانی بەڕێز مەبەستەکەی لێی چییە؟ ئێستا بۆ نمونە گەیشتن باسمان گوتمان ڕێکەی بریتیە لە گە ها دەڵێی دەگەم کە دەمانەوێت بیگۆڕین لە بۆ تێپەڕ ئاندی لۆ زیاد دەکەین ها ئەوهای لێ دێ دەتە گە لەگەڵ ئاندی یەک ئەوە بزوێنە ئەوەش بزوێنە دوو بزوێن لە دوای یەکتری نا لە زمانی کوردی دێن ستەکەی دێن ئەلیرە ناوبەندی ی دادەنێ دەبتە گەیاند باشە گەیاند ئەوە یاکەی نێوان ڕەگی کارەکە و پاشگرەکە بریتیە لە پیتێکی نەبزوێن ڕووخاند تەمەشاکە ئەوە ڕووخا بەخۆی چییە ڕووخا بەخۆی قەدی چاوگی تێنەپەڕە بە پیتێکی بزوێن کۆتایی دێ کە پاشگری ئاندی لۆ زیاد دەکەین قوتابیانی بەڕێز ئەو کۆیلە وەهای لێ هات ئەها ئەوە بزوێن ئەوەش بزوێن ئێ دوو بزوێن لە دوای یەکتری نایەن لەو حاڵەتی سەکەین لەو حاڵەتی ئەو بزوێنیان نامێنێتەوە تێبینی دەڵێ دەتوانین دەنگە سروشتەکان پاشگری ئاندنیان بخەینە سەر و پاشان کاری یاریدەری هێنا یاخود دەهێنێتە لەگەڵ بەکار بهێنین و بیانکەین بە تێپەڕ باشە ئەوە باسمان کرد لە دەستوری سێیەم گوتمان دەنگە سروشتەکان بۆ منە گریەمان هەبوو ناڵەمان هەبوو قیژەمان هەبوو ئەوە کارێکی یاریدەری لە سەرەتا بۆ زیاد دەکەین پاشان پاشگری ئاندنی لە کۆتایی بۆ زیاد دەکەین دەبتە کارێکی تێپەڕ بۆ نمونە گریە دەبتە چ دەبتە هێنایە گریان یاخود خستە گریاندن تێبینیەکی تر دەڵێ هەندێک چاوگ بە هیچ کام لەم سێ ڕێگەکەی کە لەسەرەوە باسمان کرد سێ ڕێگەی یەکەم تەبعەن نابن بە تێپەڕ و ناچاری چی بکەین بۆیە ڕێگەی چارەم بەکاردێن کە ئەویش وەرگرتنی چاوگەکەی بەرامبەرێتی لە تێپەڕدا بۆ نمونە هات دەبتە هێنا گۆڕی گۆڕا دەبتە گۆڕی باسمان کرد نمونەشمان لە بۆی هێنایەوە ئه قوتابیانی بەڕێز دەڵێ ئەو چاوگانەی پاشگری ئاندن وەردەگرن بە لابردنی نونی چاوگ قەدی چاوگ دروست دەبێت کە بناغەیە بۆ دروستکردنی هەموو دەمەکانی ڕابردوو جا ڕابردووی نزیکە ڕابردووی دوورە ڕابردووی تەواو هەروەها ڕابردووی بەردەوامە کەواتە ڕابردوو نزیک چییە گوتمان بەس نونەکەی لە چاوگ لابێ بۆ ڕوخاندن دەبتە ڕوخاند بەس نونەکەی لێ لادەی دەبتە ڕابردووی نزیک ڕابردووی دوور چییە ئەو قەدەی دەینیوە کە تاز دروست کرد بۆش پێوە دەلکێن دەبتە ڕوخاندبوو ڕابردووی تەواو واتە وە یاخود وەی لە بۆ زیاد کەی بۆ نمونە ڕووخاند ئەوە قەدەکەیە وەی لۆ زیاد کرد بە ڕووخاندووە ڕابردووی بەردەوام دێیەکی لە پێش لۆ زیاد دەکەی دەبتە چ دەبتە دەڕووخاند دەڕووخاند ئەوە ڕابردووی بەردەوامە. هەروەها لە چاوگی ئەلفی تێنەپەڕ بە لابردنی نیشانەی چاوگ نون و گۆڕینی ئەلف بۆ یێ ڕەگی کار دروست دەبێت کە بناغەی دروستکردنی کاری داخوازی و کاری ڕانەبردووە. بۆ نمونە سووتان دەڵێ کوو ڕەگی کاری لێ دەدۆزیەوە ئەگەر ڕانە ڕا چ پێ کارێکی تێنەپەڕ بێتن ئەتوو نونەکەی لا بدەی پاشان ئەو ئەلفەی دەگۆڕی لە بۆ یێ ڕاست دەبتە ڕەگی کار سووتێ ئەوە ڕەگی کاری چاوگی سووتانە باشە ئەو سووتەیە یاخود ئەو لابردنونی چاوگە دەبتە بناغەی بۆ دروستکردنی سێ جۆری کار کاری ڕابردوو هەروەها کاری ڕانەبردوو هەروەها کاری داخوازی کاری ڕابردوو گوتم بەس نونەکەی لا دەبتە چ خانووەکە سوتا سوتا بەس نونەکەمان لێ لادا هەروەها کاری ڕانەبردوو دەستورێکی هەبوو دەستورەکە پار خوێندیتە بەڵام هەر بەبیرت دەهێنمەوە دە لەگەڵ ڕەگی کار لەگەڵ جێناوی لکاوی کۆمەڵەی سێیەم باشە کۆمەڵی سێم بریتی بوو لە چ لە مێم یین یت نون لەگەڵ ئات و ئاتوێدەوە هەردووک لە بۆ کەسی سێمی تاکە لە بۆ کەسی سێمی کۆ دەبتە نون ئەوە جێناوەلکاوەکانی کۆمەڵی سێمیان پێ دەڵێن کە کاری ڕانەبردووی لێ دروست دەکرێ سووتێ گوتمان ئەوە ڕەگی کارەکەیە دێشی لۆ زیاد دەکەین تۆ دەسووتێ ئەها دەسووتێ لێرەدا جێناوەلکاوەکەمان بەکار هێنا هەرچەندە ئەمە لە دەربڕینەوە دەردەبڕین بەڵام ئەگەر بتێ بە شێوەیەکی ڕێزمانی وردتر بێت دەبتە چ دەبتە دەسوو تێت بەو شێوەیە تایم لە خانوەکە دەسوتێت کاری داخواز چ بوو کاری داخواز دێیەکەی دەگۆڕی لە بۆ بی ئەوەش دەبتە بزوێنی کورت یانیش دەبتە نون ها بسووتێ بسوتێ یانیش بسوتێن کەواتە لێرەدا توانیمان بیگۆڕین لە بۆ کاری داخوازی چونکە هەموو کاتێک قەدی چاوگ لەگەڵ ڕەگی کار بناغەیە بۆ دروستکردنی هەر سێ جۆری کاری ڕابردوو، ڕانەبردوو هەروەها کاری داخوازی. لێرەدا هاتینە کۆتایی ئەم بابەتە تا شیکاری ڕاهێنانەکە هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمە اللە و برکاته.